بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێ یاسا بەپێی پێڕەویناوەخۆ لە دانیشتنی دووەم هەموو ئەو پێشنیازانەی کەەوە پاڵپشتی سێ پەرلەمانتاری هەیە ئەرچی لیژنە یاساییەکە لە داڕشتنەوە یاخود لە سیاغەکردنی ئەو پێشنیازانە جێی بکاتەوە لە ناو مسودەی پێشنیازی پرۆژە یاساکە. یەک لەو پێشنیارانە ئەوە بوو کە پەرلەمان توانای لێپرسینەوەی هەبێت لە سەرۆکی هەرێم لەبەرەوەی سەرۆکی هەرێم لە ناو پەرلەمان هەڵ دەبژێرێ، پێویستە پەرلەمان توانای لێپرسینەوەی هەبێ و من تێبینیم هەیە لەسەر لیژنە یاسایی و لەوێش دەنگم نەدا وەک ئەندامێکی لیژنە یاسایی لەبەرەوەی ئەو پێشنیازە لابرا. داوا ئەکەم کە ئەو پێشنیازە بخرێتەوە ناو پرۆژەکە یاخود مسودەی پرۆژە یاساکە.